هل سرتای پلامرکانی داعش پیشمەرگە مرگ قارەمانەکانی کوردستان رویان کردو تا برکانی جنگ و سنگی خویان کردو تا قلغان بو پاراستنی خاکی کردستان و سنگری خویان باوری کی برز و پولاین و راگرد هاتوین ایران او خاک خاچی باو با پیران ما باو با, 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 با پیران ما نا جارا او سنورا سنوری داعش بو بپیشتر بلا ماو ایما بیست روش دبی هاتوین ایران لێرانا ئەوە بەچاوی خۆتان دەبین سەنگەرەکان سەنگەرەکانم و توکمە و کارایە ئەمە خەڵکی دەڤەری داقوق و تازە و کەرکووک و گەرمیان بەگشتی دڵنیا دەکەینەوە سەربازی بە وەفا بین بۆ جەناوی مامجەلال و یەکێتی نیشتیمانی کوردستان و بۆ هەموو خەڵکی ئێرانە پێیان دەنێرین بۆ سەرجەم هەموو کەس و کاری شەهیدەکانمان بەتایبەت ئەو شەهیدانی کە ئێستا لە جەنگی تیرۆستاندا شەهید بوون لە 2014 و 2015 بەداخەوە کە ئەوان شەهید بوون ئێمە لە جگایوان لە سەنگەردا ماوینەوە خەبات دەکەین هەتا ئاخی نۆکی خوێنمان تا ئێمە وەکو وان شەهید دەبین یان هەتا ئاخی بستی خاک بمێنی ئێمە خەبات دەکەین و بەبێ وەچان ئینشاءڵا وەحد و بەڵێن بە هەموو شەهیدەکانمان دەدەین ئێمە لە جێی وان خەبات دەکەین بە هیچ زۆرێک ناکرێ زارەکی دی پۆستاری دوژمنانی شۆفێنی بە هیچ زۆرێک ئەو خاکە پیسکە بەڕاستی قبولمان نیە دەبی قسەکانی مامزەلال بە تەواوی بێنە دی کە سنووری کوردە حەمرینە و عەمرینی شا هێزەکانی پێشمەرگەش بەڵێن دووپات دەکەنەوە کە وەکو خوێندکارێکی قوتابخانەکەی مامزەلال جیهانی خۆیان فیدای ئەم خاکە بکاتی کوردستان لەسەر كان وكو بيش مرقى كي يعني مامزلال حتى ايما ماينا دروبي خوين لسر ام ولاتة داني الولاتي ايما خاشي ايما داجر يعني كردوا همو من خول لسر بكوشتنا داني حتى سنوري حملي رانا وسين ايما وكو بيش مرقى كان اللي واي سطو وجده بالك دلنيا يخلشي داقو خدورو بشتيا كينا وكتا ايما ليري بين دلنيا بنكا داعجنات واني بستي شتر خاشي كروستامو بزينت دنیا تا نکنی و تا دلوب بخوین من تدا به دفاع لخاش کردستان نکنی اما دین حتا کو گلوب بخوین من دلاشه دا به ایره بزینه یالین خلکی کرکوک و داقوق و نعی تازه دنیا دکینی و حتا یک پیش مرگ ما به خاک کردستان بنادی اما دای خو من در دبرین لبرکان زنگ همو کاتک برپسی دو جنانی دا عجب دین و نیالین بستگ لخاک من دا جیر بکن نشمن هشتو اتا استا بستگ لخاک من خاک من دا جیر بکری مادم تا دلوب بخوینم دیده ما بید لو سنگران به جنگ مو دست دانانیم و خلچی گرمیان و کرکوک دلنیا اکینوا حتی پیش مرگا کان ما بن حتی او پیش مرگا خو بخشو و پولانیان ما بن با دلنیا بن لما رو با آسو دیب خون هێزەکانی پێشمەرگا گیان فیدایانە لە سەنگەرەکانی بەرگری دژی تیرۆرستان و وەستان و ڕێگە نادەن و نایەڵن دوژمنان و تیرۆرستان بێنەوە سەرخاکی کوردستان محەمەد ئەڵماس کەناڵی ئاسمانی کەرکووک گوندی عەفسانەی سەربا قەزای داقوق خوێندکارانی کۆلێژی پەرستاری زانکۆی سلێمانی سەنگەرەکانی پێشمەرگەیان لا باشووری کەرکووک بەسەر کردەوە پشتیوان